ئەم شەهادەیە بۆ ئێمە شتێکی سەرەتایە، ڕاست سەرەتایە، بەڵام شتێکی گەورەیە لە ناخمانەوە، زۆر گەورەیە. دەستان خۆش بێ، دەستخۆشی لە بەرەبەرایەتی وەرزشی گەرمیانەکەم بۆ هاتنی ئەنوەر جەسەم بۆ کەلار. یعنی ئەمە شتێک گەورەیە، ئەنوەر جەسەم مدربێکی زۆر گەورەیە و ناوداریشە لە هەموو ئاسیا و لە عالەمیشە بڵێن. هات هێنایەتی بۆ قەزای کەلار ئەمە شتێکی گەورەیە بۆ ئێمە. پیرۆزبانی لە خۆم و لە سەرجەم هاوڕێیانی بەشدار بوو مەکەم لەم خولە دیار. ئەم خولە سوودێکی تایبەتی هەبوو بۆ ئێمە. ئومێد دەکەم ئەم خولە تەنە ئەو نەبێ شەهادەیەک بێ و هیچی تر، بەڵکو بتوانین کاری پێ بکەین و لە ئایندەدا چۆن خۆمان خزمەتمان کراوە ئەوە بتوانین خزمەت بە جلی داهاتوو بکەین. ئێمە ئەمڕۆ لە هۆڵی بەڕێوەبەرێتی وەرزش و لاوانی گەرمیان بڕوانامەی ڕاهێنەرایەتی بەسەر ئەو برا ڕاهێنەرانە دابەش کرد کە لە خولی ڕاهێنەرایەتی سەرەتایی کە بە سەرپەرشتی یەکێتی تۆبی پێی عێراق و بەهاوکاری یەکێتی تۆبی پێی دیالە و هەروەها کە لەلایەن بەڕێوەبەرایەتی وەرزشی گەرمیانەوە سازکرابوو، ئەمڕۆ بڕوانامەکانیان هاتەوە. خۆشبەختانە ئێستا زیاتر لە 60 کەس لە سنووری گەرمیان ببنە خاوەن بڕوانامەی ڕاهێنەرایەتی تۆپی پێ. هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین، هیوادارین بیان بینین لە یانە وەرزشەکانی لە خولی نایاب و خولەکانی کوردستان و عێراق ڕاهێنەرایەتی بکەن و تیپەکان بە شێوازێکی زانستیانە لە سنووری گەرمیان و کوردستان و عێراق بەڕێوە بن. چی دەبا پرسی دەبا؟ ئەوەی شارزەکەی؟